بسم الله الرحمن الرحیم و به نستعین. ئەزیزانم، لە هەڵقەکی نوێ یەکتر دەبینینەوە لە شەرحی البلاغة الميسرة. طبعا دەرسەکەی دیکە بابەتێکی خۆش بوو، نازم لەکنە من خۆش بوو، جا لەکنە توش مامۆستا ئەحمەد خۆش بوو، نازانم. لله الحمد باسی با بڵێین التفاتمان کرد، ئوسلوبی التفات ئاخر شت و نمونەمان بە دوو ئاەتان هینایەوە کە لە مەتنەکەیدا و لە کتێبەکەیدا هەیە. ئێستا دێینە سەر لاپەڕە 31، المسند. ئێستا مسندی لێهیمان تەواو کرد بە ئەحوالەکانی، یعنی بەڵێ مبتدا و فاعل، بەڵام زۆر باسی فاعلی نەکرد. لۆ؟ لەبەرەوەی غەڵەتێک هەیە کە فاعلی ناڵێن غەڵەت، بەڵام وا چاکتر بوو بەڕاستی فاعلی بردیتە ناو ملحقاتی فعلی کە دێین لە دەرسەکای دی دێینە سەری. لۆیە زۆر باسی فاعلمان نەکرد لە مسند إليه، کە ئەصل وابوو فاعل و مبتدا حذف تقديم. ئەمە گوتمان کە دەڵێن مسند إليه و مسند ئەحوالەکانی هەر شتێک بەسەریدا دێ، یعنی لە تقديم و تأخير، لە حذف و ذکر، لە تعریف و تنکیردا وەنیە، هەر شتێک بەسەر مسند إليه و مسندیدا دێ مە باسی دەکەین. بەڵام وێندە زۆر باسی فاعلمان نەکرد، لۆ؟ لەبەرەوەی کاتب چوە فاعلی لەناو ملحقاتی دانایە، دادەینە سەری. ئێستا دەکەواتە ینی بە حساب با بڵێین مسند إليهمان تەواو کرد کە مبتدا و فاعلە، بە حذف و ذکر و تقدیم و تأخیر و تعریف و تنکیر و بە هەر ئەوەکدا کە بە ضمیر کردنی و بە ئیسم کردنی باسمان کرد، هەرچ شتێکی بەسەردادێ، بەڵام زیاتر گوتمان مبتدا بوو. ئێستا دێینە سەر چ؟ فعل و چیکە؟ خەبەر. فعل و خەبەر چنە؟ فعل لە جملەی فعلی، خەبەر لە جملەی اسمی مسندن. بەڵێ، دێینە سەر دەڵێ يحذف المسند. ئەجا خەتەکی بن يحذفی بدە، وا چاکترە بڵێین يترك، وا چاکە بڵێین يترك. باشە، لۆ وا چاکترە برێم يترك؟ باس جاری دیش باسم کرد، وتمان لەبەرەوەی کامیان وەشی کتێبەکە دەڵێ ئەجل و ئەشرەفترە، مسند إليه مهمترە. لۆی کاتە کە مسند إليه لا دەبردرێ لە جملەیدا پێی دەڵێن چێ؟ حذف یان تەرک؟ حذف، لەبەر شتێکی زۆر ئەساسی ترە. بەڵام کاتێک کە مسند لا دەبردرێ پێی دەڵێن تەرک. لۆ؟ لەبەرەوەی مهمیەتەکەی لە خوارترە شتێک لە بەرامبەر مسند إليه. لێ وا چاکترە بڵێن يترك المسند ويذكر و باسیش دەکرێت. دەکەواتە ئەحوالەکانی چییە؟ تەرککردن و ذکرکردنی، حذف و ذکرەکەی لما مر من المسند إليه، ئەوەی کە باس کرا لەسەر مسند إليه کە چی بەسەر هات، عینەن ئەویش ئەو های بەسەر دێ. ويكون فعلا، ومسند دبي فعل دبي للتقييد بزمن ولإفادة التجدد، ويكون اسما للثبوت والدوام، ويقدم للتخصيص والتفاؤل والتشويق. دەڵێ ئەو مسندش فعلك دەبی، یان فعلك كفعلك مقيدة للتقييد، يعني مقيد قيد کردن، يعني چ قيد کردن؟ پەیوەست کردن بە زەمەنێکەوە، بەس دێینە خوارێ. یان فعلەکە پەیوەست دەکرێت بە زەمەنێکەوە لإفادة التجدد، وەروەها ئیفادەشی چییە؟ ئیفادە یعنی سوود، نوێبوونەوەی تێدایە فعل. ئێستا دێین باسی دەکەین. ويكون اسما، یان ئەو يكون اسما، یان با بڵێین یان شەوتە ئیسمەکە مسند، کە مەبەستمان پێی ئیسمە چییە؟ خەبەرە، وەنیە؟ لە ئیسمەکە دەرین خەبەر. للثبوت، طبعا اسم صفەتی چییە لە بەرامبەر فعلیدا؟ فعل زیاتر تەجدد و نوێبوونەوەی تێدایە، اسم چییە؟ ثابت. نەڵێین جامد، لەبەر جامد لەوانەیە معنایە چکەمان بێتە مێشکی، بەڵکو دەڵێن ثبوت، ثابت بوون و مانەوەی، وە دەوام، بەردەوام بوون، یعنی کە تو دەمینێت و بەردەوام دەبی لەسەر و حاڵی. ويقدم پێش دەخرێ، ئەها تەقدیم دەکرێ لە بۆ چ؟ هەر یەک لە فعلەکەش و ئەوەکەش لە بۆ تەخصیص، تایبەتکردن، تەفاؤل، تەفاؤل گەشبینی، تەشویق چێژپێدان. بالضبط. على أية حال. وەروەها لە بۆ تەشاؤم بابەتی دیکەشمان هەیە بەس تەشاؤم لەوانەیە ئاەتەشی لەسە بینینەوە کە لێرەدا نیە. تەشاؤم یان ڕەشبینی ضدی تەفاؤل. الإيضاح دەڵێ من حذق المسند إليه وعرف الغرض من ذكره أو حذفه إلخ إلى آخره عرف أحوال المسند. دەڵێ هەر کەسێک حذق المسند إليه یعنی با بڵێین زۆر ماهیر بی تێیدا زۆر باش لێی بزانی باشە ئیتقانی بکە مسند إليه ئەحوالەکانی مسند إليه مەبەستمانەوێت لە لە باسکردن و ڕەشکردن و پێشخستنیەوە وعرف الغرض من ذكره أو حذفه و هەروەها زانی غەڕەز چیە و مەبەست چیە لە باسکردنی یان حەزفکردنی یان نقطە نقطە یان یان ئەوکانی دیکەش لە تقدیم و تأخير إلى آخره عرف أحوال المسند. بە هەمان شێوە دەزانی مسندیش بە هەمان هەمان حاڵەتی بەسەردا دێ و هەمان مەبلە بۆ هەمان مەبەست یانی جار وایە. والمسند قد يكون فعلا مسندش دەکرێ فعلك بي للتقييد بواحد من الأزمنة الثلاثة الماضي والحال والاستقبال. لۆی کە پەیوەست بکرێ بە یەکێک لەو زەمانە کە ماضیە، زەمەنی ماضی، نەک مەبەستمان پێی فعلی ماضی نییە، زەمەنی ماضی یان زەمەنی حال کە حاضرە یان استقبال مستقبلە. فتقول قرأ زيد أو يقرأ زيد الآن أو غدا. طبعا ئەوە مەبەستی ئەو نمونەیە. بابین من حەز دەکەم فعلەکە ئەو تەقسیماتە هەرچەندە لە با بڵێین مشکەت المراد و لە ئاجڕومیەش کردیتمان بەڵام ئەتوو فعل أنواع الفعل أنواع الفعل ئەتوو وەکو نەوع وەکو جۆر باشە وەکو جۆر چەند جۆر فعل هەیە؟ سێ الماضي المضارع الأمر. ئەوە جۆرە فەرقی هەیە یعنی کاری ڕابردوو ڕانەبردوو داخوازی. ئەمما زەمەن زەمەن الأزمنة أو الزم الزمن أو الأزمنة لنقول الأزمنة كم؟ دووبارە سێ چارە بەس ئێستا پێتان دەرم سێم چارم چییە. ماضیمان هەیە الماضی دەکەواتە لێرە زەمەنەکە ماضیە شەرت نییە فعلەکە ماضی بی. یعنی لۆ مامۆستا فعل بەڵێ فعلی مضارع زەمەنەکەی ماضیە یعنی و فەرقی هەیە لەگەل لەفزەکە. باشە لەفزەکە خۆی لە خۆیدا یعنی ئێستا من لە کوردیش هەیە یان نا؟ ئێستا مرم ئێستا برم مامۆستا ئەحمەد نانم دەخوارد. دەخوارد چییە؟ فعلێکی چییە؟ مضارع ڕانە بردووە بەس کاتەکەی چییە؟ کاتەکەی ڕابردوو نانم دەخوارد دنیا تەلەفۆنم لە بۆ دەکەواتە یعنی لە عەڕەبیش هەمان شتە دەکاتە ئەمن کاتی ماضیم هەیە بەس لە کات مضارع نییە لە بەرەوەی مضارع کات نییە و جۆری فعلە لۆیە دەرێن چێ الحال لە کتابەکەیدا الحالی نە یان الحاضر باشە وەروەها الاستقبال ئەو المستقبل فەرقی نییە المستقبل لنقل باشە ئێستا کە شتەکە لێرە داوەیە بنەوە دەردەچونیە زۆر باشە کۆکراوەی هەر سێ جۆرەکە دەبتە چ؟ ماضی و حال و حاضر و مستقبل. هەر سێکیان بە یەکسانەکەی لێرە بکەم یاڵا infinitive دەردەچێ ئافەرین یەکسانە بێ بەچێ استمرار. باشە یەکسانە بە استمرار. یعنی ئەگەر ئەمن فعلێکم هەبوو لە ماضی ڕوویدا بوو بە هەمان شێوە پەیوەست بوو بە ماضیشەوە بە حاضریشەوە بە مستەقبەلیشەوە ئەوە یعنی چییە؟ استمرار. باشە جا فعلەکە جۆرەکەی چییە؟ گوتمان فەرقی نییە. ئاگداری و خاڵە نام زۆر درێژە بدەمەوە بەس ئەوە ئاگدار بە دوو شتی جیاوازە. لە مەکتەبێش لە پۆلی نۆ ئەوە بە تەفاسیلی باس دەکرێت لە بۆ معلوماتتان یعنی ئه زۆر چاکە. دەڵێ وەکو ئەمە زەمەنەکان ماضی و حال و استقبالمان هەیە وەکو دەڵێ قەرأ زەید زەید خوێندیەوە فعلەکە ماضیە و زەمەنەکە شەر ماضیە. ويقرأ أو يقرأ الآن أو يقرأ زيد الآن يعني زيد ئێستا دەخوێنتەوە بە الآنەکە و بە فعل مضارعەکە بوویتە لە بۆ حاضر. أو غدا أو يقرأ زيد الغدا سبێنێ دەخوێن دەکەواتە استقبالە. ئەما ئەگە برێم زيد يقرأ الكتاب كل يوم زەمەنەکەی چییە؟ استمرارە لەبەی كل يوم مثلا بۆ نمونە نمونەی بەسیتە من نامەوێ بچمە ناو قولی بابەتەکەی. فإذا كان المسند اسما ئەو جارە ئێستا اسم بی نحو محمد سخي با نمونەی بینۆ بزانین فەرقی چیە ئەگەر مسندەکەمان اسم بی محمد سخیە باشە فدلالته على الثبوت والدوام حينئذ يعني ئەو جارە دەلالەتەکەی ثبوت و دەوامە یعنی محەممەد بە بەردەوامی سەخیە بە بەردەوامی دڵی چاکە و بەخشندەیە. باشە یانی کابرایەکە سیفەتی وایە ثبوتە دەکەواتە ئەگەر تو بتەوێ سیفەتێک بدێ پاڵشتەکی و ئەو شتە تیدا هەبوو دایم وابوو یان زۆربەی کات وابوو شتەکە باشە دە بە ئیسم بیرە پاڵی ئەمما ئەگەر بتەوێ وڵی کو کوردواری گوتنی ئۆه کووە ئێستا ئەوە کووە چییە؟ وأما إذا كان فعلا نحو زيد يسخو. زەید چ دەبێ ئەو جارە هەم محەممەدی لا بردیە لەبری محەممەد ئێستا پێت دەرم لۆ زەید یەسخو دەیە زەید سەخی بووە یعنی سەخاوەت دەکا سەخاوەت دەکا لێرەدا ئایا سیفەتی زەیدی وا بۆ کە سەخاوت بکە نا زەید کابراشی سەخی نییە بە تەبیعەتی خۆی بەس جار جارە ئینسانە غەڵەت دەکا وەنیە دەرە مامۆستا ئەحمەد داوەتی منی ئەوڕۆ ئەتوش دەرەی ئەتوش دەزانی من زۆر لە دەستم بەرنام تۆ دەرەی چێ وەڵی فرسەتە ئیشم هەبی دیاڵە داوەت داوەت مەسەلەن دەکەواتە ئەوە دەبی ئەگە برێم لێرەدا برێم زیاد سەخی یان زیاد یەسخو یەسخو ئەدی ئەگەم بە تەبعی خۆم ئەگەر ها ئەم سەخاوەت بم دەبی برێی سەخیون باشە لێرەدا زەید یەسخو لێرەدا زەمە ئەوە تقریبا نارین زەمە چێوێ بەڵام زەمە تقریبا یعنی کە ئەنەما زۆر سەخی نیە هەموو جارێک شتەکە نوێبوونەوەی تێدا لە لەوانەیە زۆربەی جار سەخی نەبی لۆیە لە بەرەوەی فعل ئەتو جیاوازی فعل چییە ئەسڵەن لە ئیسمی جیاوازی سەرەکی ئیسم و فعل چیە دوو شتە بالضبط ئیسم زەمەنی تێدا نییە ئەم دەرم تاویلە میز زەمەنەش تێدا هیچ بەس کە دەرم ڕۆیشت دەڕوا نییە ئەو زەمەنی تێدا دوو چ جیاوازە چکەش کردنەش تێدا حرەکە پێ دەن حرەکە حرەکە چ تێدا فعل ئەمما ئیسم حرەکەی تێدا نییە باشە لۆیە ئەوە فەرقە جیاوازەکەی بینی فعل و ئیسمە زۆر چاکە لۆ بالضبط الحمد لله نارين نحمد الله وكذا زيد يسخو فلإفادة التجدد لبو إفادة كي تيسودكي ونوي ولا يفيد الدوام بەڵام شەرنی هەموو جارێ دڵی باش بی باشە لۆیە دەڵێ ويقدم المسند ئەو جارە با بین بینە سەر مەوزوعەکان تقدیم مسند تقدیم دەکرێت لە بۆ چ یەک لە بۆ تەخصیص کە لەسەر باس کرا وەنیە بزانین مسند تقدیم دەکرێت لە بۆ تەخصیص وەکو لله الأمر باشە با بین ئەم شتێکتان لە بۆ شی بکەمەوە لله الأمر. لە زۆر ئەوەی دا دیتیتان لەسەر خانی و شتەکان کاتی دەنووسرێ مثلا من فضل ربي هذا هذا من فضل ربي. باشە فەرقی چییە؟ لله الأمر عکسی کەوە؟ عکسی کە؟ الأمر لله. باش فەرقی چییە؟ ئێستا من ئەو دوو شتم هەیە. الأمر لله. باشە لله الأمر. الأمر چییە إعرابەکەی؟ اسمش معرفة مرفوع لسيتها جملة مبتدا مبتدا مرفوع. لله جار مجرور. ونيا لله الله لقى لامك حرف جر لقى آه لفظ جلالة. اسم مجرور شبه جملة شبه جملة كده استجيته دبتجي خبري. باشا؟ ئەها ئەها وەیەک لە جۆرەکانی خەبەر شبه جملەیە. ئێستا لێرە پێش کەوتێ لێرە ئەوە چۆن دەڵێی بە ئەسلی خۆی هاتیە ئەوە مبتدایە ئەوە خەبەرە ئەلێرە ئەوە خەبەرە ئەوە مبتدایە خۆی ئەوە شکلە ئەسلیەکە ئەوەیە باشە ئەوە پێش و پاش خرایە کە دەرم لله الأمر من قبل ومن بعد. کە دەستکاری نەکرێ دەکرێ برێم وڵا کاکەوە بە تەبیعەتی خۆی هاتیە یعنی دەکرێ برێم دەشتگرێ مەبەستەش تێدا بەس ئەگەر دەستکاری کرا ئیلا دەبی مەبەستەش تێدا بی ونیە باشە کە لێرە دڵی الأمر لله. ئەتوو ئیهتیمام بەو ئەمڕە، بەو کارە، بەو ئیشە، بەو شتە دەدەی، دەرێ الامر لله کاکە. مەوزوعەکە لە بۆ خوا، مەوزوعەکەیە. باشە مەوزوعەکە بەدەست خوایە. لۆیە ئیهتیمامت بەو دا ئەوت پێش خستیە، بەس لێرە دەرێی چی؟ لله الامر. ئەوە بەقوەترە لەو جوملەی. لۆ؟ ئەوەلەن ئەوە ئەو جوملەیە ئیثباتە بەس بەس چیە؟ ئیثبات یعنی ئیثباتی دەکەی ئەمڕەکەی ئەو ئیش و کارە بەدەست چیە؟ لە بۆ چیە؟ لە بۆ خوایە. بەس ئەوە نەفیە و ئیثباتیشە. کو نەفیشە و ئیثباتیشە بزانم دەزانین؟ يثبت الأمر لله فقط وينفيه عن غيره یەعنی ئەوەیە کە دەڵێ لله الامر یەعنی تەنها تەخسیسە هەرچی ئیش و کارەکەیە بەدەست خوایە لە بۆ خوایە بەدەست کەسی کە نییە بزانە ئەو معنایەت دەداتێ بالضبط لۆیە دەڵێ چی لله الامر من بعد من قبل ومن بعد تەنها ها ئەو تەنها لوکەتە ناوی تەنها ئومورەکە بەدەست ئەڵڵایە و لە بۆ ئەوە ئەمڕەکە بەدەست ئەوە لە بۆ ئەوە بەدەست کەسی کەش نیە ئەو معنایش دەدا لۆیە ئەوە بەس ئیثباتە الامر لله بەس ئەلێرە نەفیشە و ئیثباتیشە کەواتە پێیان بەقوەترە ونیە لۆیە تو بەسەندەری هذا من فضل ربي من فضل ربي هذا وچی هذا من فضل ربي ئەوە چێ جملەیە هذا من فضل ربي ئەوە ئەو شتە لە فەزلی خوایە مەسە من هەر شتێک بۆ من لەو فەرزان خانیەکەم هذا من فضل ربي یان ئەو علمە یان ئەو ئەو شوێنێک کە هەیە یان ئەو کامیرێک کاکە دەرێم والله هذا من فضل ربي کە هەیە الحمد لله علمەکەی پێ بڵاو دەکەینەوە ئەمن تەخصیصی ئەو شتە دەکەم کە فەزلی خوایە ئەها ئەو شتە لۆێ ئەوم پێش خست تەخصیص ئەوە لە فەزلی خوا بەڵام کە دەڵێ من فضل ربي هذا ئەو ئەلیفەشم لەبیرچوو من ئەو دووەم تەخصیصە باشە من فضل ربي هذا من فضل ربي ئەو ڕەبەکەم لەبیرچوو ئێ من کاکە پێویست ناکەوە هەموو کورە با پێویست دەکات لۆ پێویست ناکە ڕەبەکەم ڕەش کردی تۆ من فضل ربي هذا باشە لێرەدا دەڵێی چی لێرە معناش کەشت دەداتێ بزانم ور بۆ من فضل ربي هذا یعنی ئەوە بەشەکە لە نیعمەتەکانی پەروەردگارم لێرەدا دەڵێی ئەوە بەشەکە یعنی نیعمەتەکانی پەروەردگارم چنە زۆرن من فضل ربی هذا ئەوە بەشەکە لە نیعمەتەکانی لە بۆ تەبعیضە من لە بۆ تەبعیضەوە نییە مثلا دەرم قورآن من لوح المحفوظ نییە یعنی قورآن بەشەکە لە چێن دەرێ لە لەوحی مەحفوظی یعنی بەشەکە لێی دەکەواتە لێرەدا دەڵێم من فضل ربي هذا یعنی نیعمەتەکانی خوام گەلک زۆرن ئەوە بەشەکە لێی بەس ئەوە لە نیعمەتی خوام ها بزانم معنایەکە فەرق دەکات بە تەقدیم تاخیریدا وەنیە لۆیە دەفەرمێ چ؟ لۆیە ويقدم المسند للتخصيص لله الأمر مثلا لۆیە لەوێن دەرێ با برام إثبات الأمر لله وحده ونفي الأمر عن غيره أو من غيره لۆیە ئەوە نەفی و ئیثباتە گوتمان ئیسپادەکەی ئەو للتفاؤل یان ئەوتە لە بۆ تەفاؤل یعنی لە بۆ گەشبینی مثلا ئەتوو دەڵێ چ بە نەخۆشیش دەڵێ کە قەولی کە للمەریض کە تو بە نەخۆشیش دەڵێ فی عافیەت ئەنت فی عافیەت فی چیە حرف جەڕە عافیەت اسم مجرورە أنت ضمير منفصلە وەنیە معرفەیە باشە ئەسڵەکەی خۆی چیە أنت في عافية باشە بەخۆی في عافية جار مجرور شبه جملة خبرة أنت مبتدأ تەواو أنت في عافية يعني چی في عافية في عافية عافية يعني چه عافية يعني عافية دەست خۆش ها تەندروست باشی عافية عافية باشە یعنی تەندروست خۆشی و تەندروست باسی و لەویش بەرزترە مەسەلەی عافیە وشەی عافیە. باشە لە زمانی عەڕەبیدا زۆر چاکە. لۆیە بەڵام ئاگەدار بە لێرەدا ها ئەو جوملەیە بە کەسێک دەڵێی بە نەخۆشێک دەڵێی کە ئەگەری چاکبوونەوەی زۆرە یان هیوای چاکبوونەوەی لێ دەخوات فی عافیەت ئەنت یعنی دڵی خۆش دەکەی تەفاؤلە و گەشبینیە کە تو کە تو ئینشاءاللە لە چیدای لە عافیەت و لە چاکبوونەوە و لە عافیەت دای وەکو مەسەن کابرا نەخۆش عملیات کرا عملیات کرا لە بۆ چییە؟ عەسری عەمەلیات کردن بۆ چاکبوونەوەی ونیە پێشتر دەردەچێ بووە دەکەواتە فی عافیەتین ئەنت لە بۆ تەفاولە پێشی دەخەی پێشی دەخەی لۆت پێش لۆ نەتگوت ئەنتە ئەنتە ئەتوو بری فی عافیەت نا بزانە عەڕەب حسابی کەلیمەچیان کردی وەرە پێش بخە لۆ حاڵەتەکەی وایە با ئەو کەلیمە یەکەم جار بێتە جێی. حسابی ئەو شتانەیان کرد وەڵا حسابی ئەو شتانەیان کرد بەلاغی عەڕەبی لۆ بەلاغی عەڕەبی مەسەلەن دەڵێم ئەتوو بۆ نە پێکەوە لە کولیەینە بڵێم لۆ ئەی زوو دڵت خۆشکەم دەڵێم ئەنتە ناجحون یان ناجحون ئەنت کامیان لە بۆی درت خۆشکەم ناجحون ئەنت بالضبط وەچی تو ناکە هەواڵەکی خۆش هەواڵەکی ناخۆش کامیانت پێ برم درم تەقێنی هەم جارێ باشە وەڵا memory بزر بۆ memory بزر نەبووە و نازانم چی کلیلم هینا و کلیلم نەینا ئێ نا ئەوە در تەفاؤل یەکسە دری خۆش دەکات ناجحون ئەنت ئەتوو نازحی نازحی ئەتوو ئەها ئەتوو نازحی نازحی ئەتوو یەکسەر نەجاحەتەکەی لەبۆ دەینتە پێش لەبەر تەفاؤل و دڵخۆشی. أو لأنه يجب تقديمه في تركيب الكلام نحو كيف حالك. یان ئەوەتە جاری وا هەیە و حاڵەتی سێم حسابی کەن باشە ئەوە کە خەت لە بن يجب دە أو لأنه يجب. لێرەدا ئەمە حاڵەتمان هەیە طبعا لە بۆ معلومات. تقدیم بەڵێ نانا تەشویق جارواز لە تەشویقی بینە تەشویق خوا هەر ناگرێ ئەتو مەلیکی تەشویقی ئێ کاکە ئەوجا ئەمە تەقدیم و تەخیر خۆی هەر مەسن با بڵین تەقدیم تەقدیم تەقدیمەکەت کرد شتەش تەخیر دەکرێەوە نییە طبعا تو مەسەن سەم خەبەرەکە خەبەڕم تەقدیم کرد ئێ مبتداکە چی لێ دێ بەخۆی هەر ئەوی بەخۆی تەخیر دەبی یعنی زۆر طبیعیە ئەوە ئا یعنی ئێستا ئەوە خەبەرەکەیە ئەوە ئەو مبتداکەیە ئەوە خەبەرەکەی وەنیە ئەوە یەکەم دێ و دووەم کاتەکە ئەوم هینا پێشەوە هەر بەخۆی یەکگر نەش جوولێ چی لێ هات تاخیر بوو باشە تەقدیم دوو حاڵەتمان هەیە واجبمان هەیە چی کەشمان هەیە مستحب جائزمان هەیە ئەو وجوبا و جوازا حاڵەتی سێمیشمان هەیە مەکرو منع منعا نیە یان تو یان دەبی بە واجبی پێشی خەی یان منع نابی ئەسڵەن پێش بخرێ یانی شۆتە جایزە یانی دەکرێ پێش خەی دەکرێ دوای خەی بەڵام پێش خستن و پاش خستنەکەی لێرەدا دەبی لە بۆ چ بی لە بۆ چ بی دەبی معنات بالضبط لە بۆ مەبەستێک بیانی لە بۆ هەر لە بۆ فشار نەبی باشە ئێستا با نمونەشی بینەوە مەسەلەن دەڵێن چی ئەوانەی کە وجوبە مەسەن دەڵێت چ في مثلا دري أو لأنه يجب تقديمه في تركيب الكلام نحو كيف حالك دەڵێ ئەو یان ئەوەتە لە تەرکیب و لە ڕێکخستنی وشەکەی جوملەکەیدا خۆی واجبە پێشقێ وەکو بۆ منە دەڵێ کەیفە حالوک کەیفە حالك كيف الحال ايه كيف حالك كاكا فرقي نیە ڕەحمەت لێ بۆ چێکە فرقی نیە بەس فرقەکەی سیە عرابەکەی وە دەبێ و دەبتە مضاف و دەبتە مضاف إليه مشكلة نیە با كيف الحال آها تەواو كيف الحال ئێستا قەت بیستیتت برێ الحال کەیفە؟ بە ئەبەد شتوە من نتە مثلا متى الامتحان؟ الامتحان متى؟ نا متى الامتحان؟ مثلا أين القلم؟ القلم أين؟ نابي باشا أه مثلا كم درهما معك؟ درهمنا كم دينارا معك؟ ونیا؟ كم دولارا معك مثلا؟ نابرێ دولارا كم معك؟ ونیا؟ كم معك دولارا؟ ئەوە دولارا کە ئەوە دولارا معك كم؟ نابی کاکە لێگەڕێ کاکە المهم ئەوانە نابی ئەوانەی کە لۆ تازە و نمونانم هێناوە یعنی چە یعنی کەیفە مەتا کەم چیکە ها؟ ئەینە. ئەوانە ناکرێ پاش بخرێن بە خۆی دێتە پێش. ئەی لۆ مامۆستا چی ئەوجە چێ باو لێ پێش؟ ئەخ کورە مبتدایەکە ئەو مەقسەم خەبەڕە. کەیفە چییە؟ خەبەر مقدمە. حالك چییە؟ الحال مبتدا مبتدا مؤخرە. دەکەواتە لێرە پێویست ناکە برم ئەو شتێکی زۆر مهمی تێدایە وڵای هیچ مهم تێدا نییە لۆ خۆی جملەکە دەبی وابی باشە كيف الحال مبتدا خبرشي مقدم مبتداش مؤخر لو وجوبا لبروي لو تق... الجملة تقتضيه حال جملەکە اقتضای وا دەکا وا پێویست دەکا کە پێش بخرێ باشە ها بەو جۆرێ ئەوەش لە بۆ حاڵەتی واجب بوونەکەی وعندنا التشويق وللتشويق نحو لك عندي اليوم جائزة. تشويق گوتمان یعنی چ؟ یعنی شتەکەی خۆشکەی و با بڵێین ئەوەی تێبکەوی ینی مەسەلەن وەکو چۆن ئێ ئەمە گوتین ئێ نییە ئەوە تەشویقە بە کوردی دەرین چ؟ کابرا دەێ زۆر حتا بە مشتاق و ئەوش بەکاردێ یعنی تامەزرۆی ئە تامەزرۆ هەم سبحان الله وشم لەویر دەچی تامەزرۆی تێ بکەی مەسەن دەری لەکە عند اليوم جائزة. ئێ شتەکەت بدەمێ ئەها شتەکەت بدەمێ چیە ئەو شتە؟ مەسەلەن دەڵێی بدەمێ ئەوەک دەبی چم داتی عربی قەلەمەک شتەکە تێک چون مەسەلەن ها شتێکی خۆش یان لێ تو شتەشی ئەو طبعاەوە لە بۆ حاڵەت دەگۆڕێت ئەو شتەی پێش دەخەی کە کابرا تەشویقی لە بۆ دروست دەکەی مەسەلەن ئێستا تۆ هەموو جارێ تەشویق لە بۆ من دروست دەکەی لە نامەکانت چ تەشویقەکم لۆ دروست دەکەی مەسەلەن نامەکم لۆ دەێت دەرێت چێ هەواڵە چ خۆش و هەواڵە چ ناخۆش برێم نەرێم ئەوە ڕاستن تەشویقی چ ئەوە پێی دەڵێن زەخت بەرزکردنەوە جەڵتە لێدان ئە ئەو بەو جۆرە ئەو پەڕی بەلاغەتە لە بۆ جەڵتە لێدانی بەرامبەری زۆر چاکە طبعا لۆیە کە دەڵێ لەکە لە بۆ تو ئێ شتەکەت بدەمێ وەچ گۆتەنی ئێ عندي اليوم جائزة بەڵام دەکرێت پێش لەکەکەی بینە پاش ویان نا اليوم مثلا لك عندي جائزة مثلا یان بە چەند تەرکیبەچ کە دەتکرێ پێش و پاش بخرێ یان ئەوەتە نمونە چکەمان هەیە دەرێ ئەوەمان هەیە علی محمود تاهامان هەیە شاعرێکی مصریە دەڵێ ثلاثة ليس لها إياب ئێ چ الوقت والجمال والث آه. دەرێ ثلاثة ليس لها إياب الوقت والجمال والشباب. ئەو سێشتە ئەویان یەجا پێیان گوتم گوتیان کاگە شتەکە نووسی ئەوەی بکە بینوسە بامەش بینوسین ئێستاکە لەوانەیە ئەوەی ئەگەر نەنووسم قەلبیان پێ تێکچی با بینوسم دەڵێ چ دەڵێ ثلاثة ئەجا وەزنەکەشی زۆر خۆشە سەریعە ثلاثة ليس لها إياب إياب یعنی گەڕانەوە باشە سێ شت هەن سێ شت گەڕانەوەی لە بۆ نییە ئێ ئەو سێ شتە چییە ها تەشویقت دەداتێ یان نا باشە الوقت والجمال والشباب باشە ئەوە بەحری سریعە ئەوها ثلاثة ليس لها إياب الوقت والجمال والشباب. مستفعل مستفعل فاعل مستفعل مستفعل فاعل. ئەوە بحوری شعریە. باشە سێ شت هەن گەڕانەوەیان لە بۆنی چن وەقت جوانی گەنجی. باشە هەر یەکێ طبعا ئەو بەیتە بەخوای فکری لێکەوە تووشی خەفەتی دەبی زۆر زێ خەفەتە بام با لەسەری بڕۆین دەکاتە خۆی ئەسڵەکە چییە ئەسڵەکە چییە زام دەزانین جملەکەم بینیەوە سەر ئەسڵەکەی یاڵا یەک دوو سێ نەزانی بەداخەوە الوقت والجمال والشباب ثلاثة ليس لها إياب هو لەسەر نابا بەوە مبتداکەیە یعنی الوقت والجمال والشباب ئەو سێیە ئەوانە ئەو مبتداکەی خۆی ئەوانە عەتفن لەسەری ثلاثة سێ شتن باشە ئەوە وەکو ینی بینە پێشاو قەلەم ئەوەکەی یان با ئاسان بکەینەوە. مثلا کو برێم القلم جميل. هەشت جملەشی زۆر بەسیط. القلم جميل مبتدا و خبر یان نا؟ ئەدی ئەگە برێم الوقت ثلاثة. أين مبتدا وخبر يعني الوقت ثلاثة والقلم جميل محمد ناجح. ونيا جملة كم زور تبسيط كده. ئێ ئەوانەش بە واوی عەتف هەموو لەسەرەوەی عەتفن هەر حسابی ئەوی لەبۆ دەکرێ لۆیە الوقت والجمال والشباب سێ شتن کە گەڕانەوەی لەبۆ نیە بزانە ئەو تەقدیم تاخیرەکە لەبەر چ کرایە لە بۆ تەشویق چییە و سێ شتێک گەڕانەوەی لەبۆ نییە دەرێ ولأنه أهم والمقصود بالإخبار كقوله ئەو دەتوانی خەتەکی لە بن ئەهەمەکەی بدەیت لێی بنووسی الاهتمام ئەوە شتێکی کێیە بەس نووسەر نەیکردیتە خاڵ دەکرێتە چ دەکرێت لە خاڵ ئەوت لە لاپەڕەکەی دی نووسیتی چی نووسیتی التخصيص ويقدم للتخصيص والتفاؤل والتشويق ونیا اهتمامشی هیناتەوە بەس نەکردە خاڵ بەس ئەوە اهتمامە وەکو چ وەکو دەڵێ چی دەڵێ مساكين أهل العشق حتى قبورهم عليهم تراب تراب الذل بين الأقبر. بین المقابر عفوا. ئەوە ئەو دێرە شعرە دەڵێن هەندێک دەڵێن ی عەلی کوڕی ئەبی تاڵبی ڕەزای خۆی ڕەحمەتی خوای لێ بێ هەندێک دەڵێن ی ئەسمەعیە دەڵێ مەساکین خۆی ئەسڵەکە وێ کە دەبی تەنوین بی بەس لەبەر شعرەکەی وەی لێ هاتێ مەساکین و خۆی مەساکینون ئەم بابەت تەنوینەوە بخینمەوە چەندە کە غەڵەتە لە بۆ شعرەکەی مەساکینون فەقیرن داماون مسکینن چێ ئەها چێ ئیهتیمامی پێدایە ئەوانە دەیەوێ جارێ دەربخا کور ئەوانە گەلێک ماروێرانن گەلێک فەقیرن گەلێک ئەوەن هەم ئەوە ئیشتیاقیش دەدا ئا بەڕاست پرسیارەکە لێردا ئەوەیە دەکرێت دوو غەڕەز کۆببتەوە لە ناو ئەوچی دەبی ویان ئێستا ئەوە مساکین أهل العشق حتى قبورهم عليها تراب الذل بين المقابر. ئەوە هەم لە بۆ اهتمامە اهتمامی پێدایە کە ئەو مەبەستەکەیتی هەمیش لە بۆ تەشویقیشە. مساکین زۆر ماروێران چێ؟ أهل العشق ئەوانەی کە عاشقن. حتى قبورهم حتى قەبرەکانیشیان چۆنە؟ عليها تراب الذل. چی لەسەرە؟ خۆڵی زەلیلی لەسەرە. بین المقابر لە بینی قەبرەکانی دیکە. ئێرە قسەی ڕاستە؟ ئایا قسەی ڕاستە؟ بزانین ئەو قسەیشمان زۆر لەسەر حازر کرد. ڕاوەستە ڕاوەستە. ئەو جا بابینە دەرێ لە خوارێ چی دەرێ چێ ڕقم یەکەکەی هامشەکەی لە خوارێ دەڵێ المسند هو الخبر مساكين. دەرێ مسندەکەمان چییە؟ مساكینە کە خەبەرەکەیە. ولما سمع ابن المعتز هذا البيت. ابن المعتز كاتك أو بيتي بيست. خبر مقدم. آه بالضبط. مساكين خبر مرفوع خبر مقدم مرفوع علامة رفعه الضمة. باشا. آه چی گوت؟ ابن معتز کاتێ و بەیتەی 20 آه قال لا والله. طبعا هو ابن معتز هاي نقول قلت لعن الله صاحب البيت. لعن الله صاحب هذا الشعر. أو هاي قلت آه ابن المعتز دڵێ لعنەتی خوا لە صاحبی ئەو شعرەی بدا. باشا. قال لا. ئەوجا گوتی چ؟ لا. والله ما أذل الله تراب قبر عاشق قط. والله خوا خۆڵی قبری هیچ عاشقەشی زەلیل نەکردیە. بل أجله الله وأعزه. لە شوێنشکە دەڵێ وحسنه. باشە بەڵکو خوا بەرزی کردیە بە عیزەتی کردیە پیرۆزی کردیە جوانی کردیە. ثم أنشد شعرا. دواتر شعرشی گوت لنفسه بهذا المعنى. دوای شعرشی گوت بەو معنایە. وكلاهما كاذب في دعواه. ئەو قسەی وكلاهما كاذب في دعواه. جەنابی دکتۆر وەدەڵێ جەنابی دکتۆر صاحبی کتێبەکە. دەڵێ کاکە هەردووکیان نە کابرای عاشق قەبرەکەی زەلیل و خۆڵەکەی سەریشی زەلیلە نە ئەوێ واللهی عز بجله وعزه وأجله وحسنه. نا ئەوەیە و نە ئەوەشە. شعرەکە چی ئەوەی کە ابن معتز گوتیتی ئەم لە دوو گەڕامە تاکو شعرم دیتیتەوە. هەردووکیان ئەوەی دی لە دەستی دەرچووە لێ ڕۆیشتە. زۆر چاکە. دەڵێ مەڕەرت بقبر مشرق وسط ڕەوضة. ئەوەی ابن ئەوە ابن معتز دەڵێ. دەڵێ من پێدا ڕۆیشتم بەلای چیدا؟ بەلای قەبرەکی مشریق. ڕووناکی دەدایەوە. وسط روضة لە نێوان باخ و باخاتەک لە بۆی بۆ ڕەوزە. عليه من الأنوار مثل الشقائق. دەرێ لە دەرێ نوری وای لەسەر دەرێ دەرێ چراخانە. فقلت لمن هذا؟ وتم ئەوە بە قەبری کێ ئەوها ڕووناکە؟ فقال لي الثرى زەویش بە قسە هات و پێی گوتم ترحم علیه انه قبر عاشق ترحم علیه پێی برێ ڕەحمەتی خوای لێ بی ئەو قەبری عاشقەکە. طبعا ئەوە وەچی گوتنی نە ئەوهاش نە ئەوهاش ئەوهاشمان نەگوت ئەوەنی ئیسەرێشمان نەگوت ئەوەشمان نەگوت ئەوهاش نە على أية حال یعنی ئەوە بابەتی مەسلەی پێشخستنە کە لە بۆ ئێتیمام ئەمن زۆر بەم تەسەری دەرێمەوە ئێ کاکە ما چ بکەین اختصاصەکەمان ئەدەبە ئێ طبعا بابینەوە دەڵێت وەکو با بڵێن ئاەت و حەدیسەک نانا قوربان دەم مەقطعەکەم لۆ کەتمەکە دێنە سەر ئاەت و حەدیث ئێ خوا دەفەرموێ، ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنهار لآیات لأولی الالباب. چی پێشخستیە؟ ان فی خلق السماوات فی خلق السماوات چیە؟ جار و مەجرورە نییە؟ جار و مەجرورەکەی پێخستە خۆی یعنی چ؟ إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآیات یعنی ئەوی پاش خستیە یعنی کو بڵین ئايات و بەڵگە و نیشانە هەن لە چ لە خەلقکردنی ئاسمان و زەوی و جیاوازی ڕۆژ و شەودا لە بۆ خەڵکی عاقڵ ئەوە لە بۆ چییە؟ لە بۆ تەشویقە ئەو لە بۆ ئیهتیمامە باشە فی خلق السماوات مهمەکە لە چدایە؟ لە چ شتێک ئاەت و ئەوەکەیە؟ ئەوە ئیهتیمامە. چ شتێک؟ خەڵقی ئاسمان و زەوی. ئەجا ئاسمانیش پێش زەوی خستێ لە بەرەوەی ئاسمان زەخمترە وەنیە؟ بزانە چی مهمە ئەوی پێش خستیە. خەلق خلق مهمە سماوات مهمترە لە ئەرض واختلاف الليل والنهار کە لە خەڵقی سەماوات و ئەرض ئەو اختلاف الليل والنهار دروست بووە ئەوجا لە آیات لأولی الألباب پێش خرایە نە پێش خرایە لەبەر چ لەبەر اهتمام وەکو حديث شيء دەفەرمێ سيد طعام أهل الدنيا وأهل الجنة اللحم. باشە یعنی چ سید طعام اهل الدنیا و اهل الجنە یعنی چ گەورەی خواردنی خەڵکی دنیا و قیامەت چییە؟ اللحم گۆشتە. ئەوە حەدیث خۆی ئەسڵەکە چییە؟ اللحم سید طعام اهل الدنیا و اهل الجنە. باشە مبتداکە اللحمەکەیە. گۆشت گەورەی خواردنی خەڵکانی دنیا و قیامەتەیە. ئەوە لە بۆ چییە؟ ئەوە سید و ئەوە لە بۆ تەشویقیش بزەبت لە بۆ تەشویقیش لە بۆ اهتمامیش ئەو هەردووکیان. یعنی تو پێت بڵێم گەورەی هەموو خواردنی دنیای و قیامەتێ دەزانین چییە؟ ئێ چییە؟ گۆشتە. گۆشتخۆرەکان بادریان خۆش بێ ئەو حەدیسەی لە خۆیان برێنەوە. بەس بەداخەوە حەدیسەکە ضعیفە. بۆنی ضعیفی لێ دێ. گوتی نەفەری وامان هەیە بە بۆنی حەدیسی جیا دەکاتەوە. بەڵێ. طبعا ئەو حەدیسە ضعیفە لە هەندێک شوێن نووسرا حەسەن لغیره. طبعا ئەوە لێرە لە بۆ تەشویق و شەور بۆ اهتمامیشم. ئەوە ئەحوالی ئەوەیە خەبەرە. دێینە کۆتایی ئەو حەڵقەمان دەرسی دادێ إن شاء الله دێینە سەر متعلقاتی فعلی لاپەڕە 33 بإذن خوای تعالی بە هیوای یەکتر دیتنەوە. والسلام علیکم. Oh.